خۆشەویستەکان ئیمامی مسلم ئەیگەڕێتەوە لە عەبدوڵڵای کوڕی عومەرەوە خوای لە ڕازی بێ ئەویش لە پێغەمبەرەوە صلی الله عليه وسلم ئەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی لا تمنعوا النساء المساجد إذا استأذنكم إليها. أفرمي ئافرەتان قەدەغێ ئافرەتان مەکەن لە مزگەوت ئەگەر ئیجازە و ئیزنیان لێ وەرگرتن. بەڕێزان ئەم حەدیثە زۆر گرنگە. طبعا ڕۆیشتنی ئافرەت بۆ مزگەوت فەرز نییە، وەکو پیاو نییە. سە پیاو جمعەی لەسەر فەرزە، نوێژە جەماعەتەکانیش لە ڕەئی جمهورە سونەتێکی زۆر مؤکدەیە و لە ڕەئی ئیمامی ئەحمەدا واجبە کە نوێژە جەماعەتەکان پیاو بچن بۆ مزگەوت. بەڵام ئافرەتان ئەو واجبەیان لەسەر نییە، بۆیە هەندێک کەس منعی ئافرەتانەکا بڕوا بۆ مزگەوت ئیتر بە هەر بیان و یەک بێ. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەم حەدیثەی فەرمووە کەوا قەدەغەی ئافرەتان مەکەن لە ماڵەکانی خوا ئەگەر ئیجازەیان وەرگرت لێتان، چونکە ئافرەتانیش پێویستیان بە عیبادەتە، پێویستیان بەوەیە لایەنی ڕۆحی و ئیمانی خۆیان بەرزکەنەوە، پێویستیان بە وەرگرتنی ئامۆژگاریە. جەوی مزگەوت و ڕۆحێتی مزگەوت قەت وەک شوێنێکی تر نییە. ئەوە ناکرێتە عوزر بوترێ ئێستا لە مۆبایل واتوانێت گوێ بگرێ، قەت مۆبایل وەکو ئەوە نییە کە خۆت ئامادەی وتاری جمعە ببی یا ئامادەی نوێژەکان ببی. لەبەرەوە منعیان مەکەن، قەدەغەیان لێ مەکەن. ئەوە عوزر نییە بڵێ زەمانی فیتنەیە. ئەگەر ئەوە عوزر وایە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەی فەرموو لە زەمانی فیتنەیە قەینا قەدەغەیان بکەن. و هەندی ئەصحابە کە ئەڵێن ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم ئەم وەزعەی ببینایە منعی ئافرەتانیە کرد، وەکو ڕیوایەت کراوە لە عایشەوە یان لە هەندێک لە ئەصحابە، ئەوانە هیچی نابێتە بەڵگە بەرامبەر بە حەدیثەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. هەر لە زەمانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەندێک شت ڕووی داوە، هەندێک پیاوان ئەبوون ئەسڵەن خۆیانیان دوا ئەخست بە ئەوی شانمەشانی ئافرەتان بێنە ناو یەکەم جا کاتێ دەرگای مزگەوت یەک دەرگا بوو، هەندێک پیاوان خۆیان ئەخشان بەقەی ئافرەتانە، لەگەڵەوەیشا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم منعی ئافرەتانی ناکرد. هەندێک پیاوان خۆیان ئەگرتە دوا تاوەکو نزیکی ریزی ئافرەتان ببنەوە، ئەو کاتە دیوار نەبوو، پەردە نەبوو، ئەوانە نەبوو لە بەینا، هەر یەک مزگەوت بوو، ئافرەتان لە دواوە نوێژیانە کرد، پیاوان لە بەردەمەوە. هەندی پیاو بوو خۆی ئەگرتە دوا بۆ ئەوەی نزیکی ریزی ئافرەتان ببێتەوە. هەندی ئافرەت هەبوو ئیمانی زەعیف بوو، هەوڵێدا تۆزێ ڕۆیشتە پێشەوە بۆی نزیکی پیاوان ببێتەوە. بەڵام لەگەڵ ئەوەیشا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی منعیان مەکەن، چونکە بەڕاستی منعکردن بەگشتی زەرەرێکی زۆری هەیە و ئەو ئەجر و پاداشتە گەورەیە ئافرەتان لێی بێبەش ئەبن، ئەو حاڵەتە ئیمانی و ڕۆحیە ئافرەتان لێی بێبەش ئەبن. بۆیە هەڵەیەکی گەورەیە منعی ئافرەتان بکرێت لە مزگەوت، هەڵەیەکی گەورەیە کەوا زۆرێک لە مسلمانان ئێستا تەشجیعی ئەوە ئەکەن، هانی ئەوە ئەدەن کەوا ئافرەتان نێن بۆ مزگەوت. ئەوش غەڵەتە بەڕاستی، نەتیجەکە و بەرهەمەکەی لە ئەخیرا زۆر خراپە بێ. بزانن هەر ملەتێک و هەر کۆمەڵگایەک ئەگەر ئافرەتایە فاسد بوو، ئەگەر ئافرەتایە ناحاڵی بوو، جاهیل بوو، ئیتر دەست بشۆرە لەو ملەتە، چونکە ئێمە هەمومان پەروەردەی ژێردەستی ئافرەتانی، هەرچی پیاو هەیە پەروەردەی ژێردەستی ئافرەتە. ئافرەت زیاتر لە ماڵەوە مێنێتەوە و پەروەردەی مناڵەکە. بۆیە منعیان مەکەن وەکو پێغەمبەر فەرموویەتی صلی الله عليه وسلم.